فرماندارم کرکوچی لە هۆڵی شەید سیروان تالەبانی لەلایەن کۆمیتەی شەیدانی پەکەکە لە باشووری کوردستان بەڕێوەچوو. لە مەراسیمەدا کەسوکاری شەید ئارام بەڵێنیان دووپات کردەوە. بەردەوام بن لەسەر ڕێبازەکەی شەید ئارام و سەرجەم شەیدانی ڕێگەی ئازادی کوردستان. بۆ بەرز ڕاگرتنی خەبات و تێکۆشانی شەیدان، کۆمیتەی شەیدانی پەکەکە لە باشووری کوردستان مەراسیمی ساڵیادی شەهیدبوونی فەرماندە ئارام کەرکوچی لە هۆڵی شەهید سیروان تالەبانی ڕێخست. لە مەراسیمەکەدا کە ژمارەیەک لە لێپرسراوانی حزبی و حکومی و کەسایەتی و هاوڕێ و کەسوکاری سەربەرزی شەهید ئامادەی بوون، چەندین وتار و هۆنراوە خوێنرانەوە کە ئاماژەیان بە ڕۆڵی قارەمانانەی شەهید ئارام دەکرد لە ڕۆژانی خەباتی لە پێناو ئازادکردنی کوردستان. ئێمە وەکو کۆمیتەی شەیدانی پەکەکە پرسە و سەرخۆشی خۆمان ئاڕاستەی ئەمنە بنەماڵە بەڕێزاکەین ساڵیادی شەهیدی فەرماندە شەهید ئارام کەرکووکی. بەڕاستی گەورەترین دڵتەزێنترین شەهید بوو بۆ ئێمە لە باشووری کوردستانە، بە زەنگێک بوو بۆ ناحەزانی گەلی کورد لە باشووری کوردستانە، کە بڵێ ئێمە شەهیدمان هەیە، شەهیدی وا قارەمانمان هەیە، خاوەنی ئەو قارەمانانین. کەسوکار و هاوڕێ و هاوسەنگەرانی شەهید ئارامیش بەڵێن دووپات دەکەنەوە کە بەردەوام بن لەسەر ڕێبازەکەی شەهید ئارام و سەرجەم شەیدانی کوردستان بۆ ئازادکردنی پارچەکانی دیکەی کوردستان لە چنگی دوژمنانی گەلی کورد. دیارە شەهیدبوونی هەواڵ ئارام ئێمە وەکو بنەماڵی شەهید ئارام هاوشێوەی شەهیدانی کوردستان، چ پێشمەرگە بێت، چ گەریلا، لە سەنگ، چ لە ڕۆژهەڵات بێت، چ لە ڕۆژاوا، چ لە باکوور، چ لە باشوور، مای شانازیە بۆ ئێمە. ئەوەی کە ئێمە والەیەکە بەردەوام بین لە بەرخودان و کار خوێنی ئەوانە، بەڵێن دەدەین کە بۆ هەتا هەتایە ئەو ڕێبازە ون نەکەین و ئەوەی کە لە ئێستاایە بە تایبەتی لە شاری کەرکووک ئەبینرێ لە یەک سەنگەرە پێشمەرگە و گەریلا بە یەکەوە بەرخودانەکەن دژی هێزێکی تاریک پەرست، بۆیە ئێمە قوتابی ڕێبازەکەی شەهید ئارام و هەموو شەهیدانی ڕێگای ڕزگاری کوردستانی حەتا تەواوی کوردستانێدا ئەرکێمە بۆ تەکوشینی شەهیدان میراسی شەهیدان ئەم پێک بینن و علاوەم سەرکەفتنی تاجیوان سەری وان دن ئەم سەر ناوی شەهید زیاک گەریلایی یەجەستەر و هەپێکی ئەم سۆزەخا ئەم هەرتم سۆزەخا لە هەمبەری شەهیدا دوبارە تکن و ئەم سۆزەخا هەرتم نوتکن ژ بۆ شەهیدان ئەمە ڕێیاوان تا هەرتم بمەشن. شەهید ئارام کەرکوچی ناوی تەواوی حسێن عەلی خەلیفە و لە ساڵی 1974 لە گوندی خاڵۆبازیانی لە سنووری کەرکووک لەدایک بوو. قۆناغی سەرەتایی لە کەرکووک خوێندووە و پاشان لە هەولێر قۆناغی ناوەندی و ئامادەیی تەواو کردووە. هەستی کوردایەتی و خەونەکانی لە پێناو ئازادی گەلی کوردوای کردووە. لە ساڵی 1996 پەیوەندی بە ڕیزەکانی پارتی کرێکانانی کوردستانەوە بکات و ماوەی 18 ساڵ خەباتی کردووە تاوکو بووە بە فەرماندەیەکی سەربازی. مەخابن لە ڕۆژی 12 نوی 2014 بەهۆی نەخۆشیەکی کوشندەوە ماڵ ئاوایی لە هاوڕێ و کەسوکاری کرد و گەیشتە کاروانی نەمران. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک. دوای نۆ ڕۆژ لە